وتراوە کە ئاو سەوزایی و ڕووی گەش لەو بابەتانن کە خەم و خەفەت و ناخۆشی لە بیری مرۆڤە بنەوە. ئاو ئەوەی کە لە کاناوەکانی خۆینەوە، سەوزایی ئەوەی کە لە دەشت و لە شاخ و لە کێوی وڵاتی خۆمان و وڵاتانی بینین، و ڕووی گەشیش وەک ڕووی گەشی ئێوەی بەڕێزکە بینەری ئێمە و بە دیارمانەوە دانیشتون. بەڵام هەموو ئەمانە کە بیری ناخۆش لە بیری مرۆڤە بنەوە، هەستی ناخۆش لە بیری مرۆڤە بنەوە، بەخۆشی و بە ناخۆشیەکانیانەوە لە شوێنێک هەستیان پێکرێت کە پێوترێ مێشک. مێشکی مرۆڤ ئەو بەشەی لەشی مرۆڤەکە کارەبایی سەرجەم بەشی لەشی مرۆڤ کۆنتترۆڵەکات و سەرجەم هەست و هۆش و بیر و خۆشی و ناخۆشیەکان تۆمارەکە. سەرجەم ئازار و سەرجەم خۆشی و دڵخۆشی و دڵ ناخۆشیەکانمان لێوە دەرەچێت. هەموو جوڵە و وەستان و هەموو قسەکردن و چاوتروکان و هەموو شتێکی تر لەم ژیانەیە لە پاشویستی خوا لە ڕێگەی مێشکەوە بەهۆی دڵەوە لە لەدانی دڵ و لە کۆنتترۆلی کارەبایی مێشکەوە ئەنجامەدرێ. پێشتر لە بەرنامەی چارەیە چەند جارێک لە چەند ئەڵلقەیەکە باسی مێشکمان بۆ کردوون. هەر بۆ نمونە لە سەرەتا دۆڵقەمان بۆ کردن دەربارەی سەرێشە و دەربارەی مایگرین کە بڵین لا سەرێشیان شەقیقەیە. یەکەمیان بریتی بوو لە سەرێشە بە شێوەیەکی گشتی و دومیان بریتی بوو لە سەرێشە بە شێوەیەکی تایبەتیان میگرین بە شێوەیەکی تایبەتی. باسمان لە خەو کرد و لە گرنگی خەو کە ئەمە پێوترێ وەرزشی مێشک، و باسمان لە نەخۆشیەکانی بیرچوونەوە کردووە هەر لە بەرنامەی چارەیە ئەڵزەهایمەر. بەڵام ئەڵلقەیە درێژە پێدەری ئەڵلقەکانی بەرنامەی چارەیە دەربارەی پشکنینی گشتی ساڵانە کە ئەڵلقەی پێشووی چارە تایبەت بوو بە پشکنینی گشتی ساڵانە بۆ نەخۆشیە دەرونیەکان، و ئەمەڵقێ تایبەتە بێت بە بابەت و کێشەکانی مێشک وەکو ئۆرگان، وەک بەشێک لە ئەندامێک لە جەستەی مرۆڤە، بۆ لەبەرەوەی کە زیاتر لە 1 بلیۆن کەس لە دنیا، لە 1 ملیار کەس لە دنیاە بەدەست یەکێک لە جۆرەکانی کێشەکانی شیبوونەوەی مێشکۆ دەناڵێنن کە لە باوتنیان بریتە لە ئەڵزەهایمەر یان لە بیرچوونەوە و پارکنسن نەخۆشی لەرزین، و جگە لەمانەش بە نزیکەی لە سایە دەی ئەو بەڕێزانی سەردانی بەشەکانی فریاکەوتنی خێراکەن کێشێک لە کێشەکانی مێشکیان هەیە. جگە لەوەش هەر کێشێک لە مێشکی مرۆڤە دەکرێت کار بکاتە سەر زیندە چالاکی و کارکردنی ڕۆژانەی مرۆڤ و پەکی بخات لە ماڵەوە. جاکرێ کێشەیەکی ئاسانی وەک سەرێشەوێ یان کێشەیەکی زەحمەتی وەک شێرپەنجەی مێشک و وەک لەبیرچوونەوە بێت.